ماملێ و لەگەڵ ئەوەشدا هەوڵی ئەوماندا کە بچین و بە ڕسمی بچین بەڵام بەداخەوە لە سلێمانیەوە من و کاک مستەفای کەشکۆڵ و کاک عتا چاوشین هەوڵماندا هەرسێکمان بەیەکەوە بچین بەڵام وەرەقەمان بۆ نەکرا فقط من دوایش کۆڵم نەدا خۆم چووم گەشتمە خزمان لە ڕێگای قەڵاتزی و گەناوەوە لەوێ شریتەکەیشم هێناهی تەعزیەکە و ئێستاش هێناومەتەوە بۆ تەلەڤیزیۆنی خاک حەزەکەم هەموو گەلی کورد بیبینێ و ئێتر مەراسیمی تەعزیەکەشیم تەواو کرد. ئێمە دووبارە زۆر سپاس دەکەین کاک فەرجان بینەرانی بەڕێز خۆشەویست ئەمانەیە بە چاوی خۆتان پرسەی پرشکۆی ئێرەتان بینی پرسەی پرشکۆی شاری مەهابادیش ببینن بەس 100 خۆزگا ماملێ بە بێکەسی لە مەهابادا نەمرد بە هەرچەنە ئامینەخان لە شریتەکەشە ئاماژە بەوە ئەکات کاڵێ ماملێ بێکەس نییە مادەم 40,000 کەس بە دوای جەنازەکەی وێدی کە هەمووی کەس فکاری ماملیان بەس ئەگەر چالاکی کوڕی لەوێ باو پێش تقریبا 10 ساڵ لەمەوە پێش 8 ساڵ لەمەوە پێش کە لەگە کاکزایرە ئەم گۆرانی لەگەڵ کاکزایرە و تۆ بەتارەکەەوە ئاخۆ لەگەڵ جەنازەکە ئەگە لێ بۆیە هەر هەمان شتی دووبارا کردەوە با هەمومان گوێ ڕادێرین بۆ کاکە چالاک و تاکەژیان بەرینە سەر هەروە بمێنین تاکە غەمی ئەو میلەتە بکەینە باوات تاکە لە سۆزی باوچێتی ئەمان کەی بێبەر ئاخ ئەمان کەی بێبەر سەد ڕەحمەت لەو گۆڕە بێ ماملێ گۆڕەکەت پڕ بێ لە نور بەڕاستی هەمومانی لە سۆزی باوچێتی کرد بێ بەش زۆر سپاس بە زۆر سپاسی تەلەڤیزیۆنی خاگەکەم سپاسی ئەو هونەرمەندە میلیانە ئەەکەم سپاسی ئەم فێرقەیەکەم کە ئەم شەودانیشتون زەحمەتیان کێشاوە و هەموو هونەرمەندەکان یادی دەنگە زوڵاڵەکەی محەممەدی ماملێ ئەکەنەوە لە دوای کۆچی دوایی بەڕاستی درێخیتان نەکردو منیش سپاسانەکەم بە ناوی بنەماڵی محەممەدی ماملێەوە زۆر سپاس. Keda raygira. Bura kaka berat bro. Berat bro. Bura ne warat suara raygira. بحواوي يا مروة نروي كاكا جاري باتوايكا راوس انا بريش انا راوس عدل ليه مكان بابا انا براوس روان دست و تک ایمان و هیوا و هەستی ئاورینم دەوێ بۆ نەجاتی نیشتمانی خۆشەویستی کاورم کارگەر و
زوو تێری ئازا و بستی ئاسمینم دەوێ سەخت و ناهەموارە ئەم ڕێگایە کوردی کۆڵنەدەر بۆ خەباتێکی درێژخایەن گوڕ و تینم دەوێ بۆ خەباتی هاوبەش و یەکڕەنگ و تند و تیژی کورد لاوی ئازادە و بەکار و تیژی سەنگینم لەوێ دوای نەجات بۆ ئاوەدانی خۆشی خاتوورە وڵات کۆمەڵێکی چاک و وریا و پاک و وردینم دەوێ چیز و کوڕ بگرن لە دەورەی گۆڕهێمن ڕەشبەڵەک من کە شنجیێڕی شەهیدانم لەکوێ شینم دەوێ Thank you.